لە کوردستان خەڵک ٢٢٢٢یان قۆستەوە کە ئەمڕۆ بوو زۆرژن مناڵیان لە سکابوو چوون دەریان هێنا ئەوانەی لەسەر شووکردن و ژنهێنان بوون بەڵام هێشتا ماویانە بە بیانووی ئەوەی تاریخەکەی جوانە ئەمڕۆ قەومانیە خاوەنی ئارایشگەیەک لە سلێمانی ئەڵێ بە حەیاتی بەقە ئەمڕۆ مەشغوڵ نەبووی هەر بەرناکەوێ جگە لە بووک زۆر کچدێن قژیان لە تیفتیفاەن ئەچەن ڕسمی پێواگرن ئەڵێن لەسری ئەنووسین ٢٢٢٢ ئیتر شتێکەکەین خۆشە هۆڵەکانی زەماون هەموو گیراون لە دهۆک دکتۆر عالیە حەسەن پسپۆڕی مناڵ بوون و نەخۆشی ژنانە لە نەخۆشخانەیە ئەڵێ کاکە فەوتین بەدەست ڕەقەمی جوانەوە نەگەر ٢٢٢ سێ سێ نۆی نۆ یەکی یەک چواردەی دوو دوانزەی دوانزە ئیدی هەر خەڵک خۆی بە ژووە کا ئەڵێ لەو تاریخەیە مناڵمان بۆ دەربێنە پێیان ئەڵێم زووە برام خوشکم جارێ وەختی نییە مناڵەکە هەر بەخۆی نایەتە دەرێ ئەڵێن نانا ئەمڕۆ ڕۆژی زەواجمانە عیدی میلادی پوورمە یا ساڵیادی مردنی داپیرمە ئیتر تەلەباتی وا کە ئەو پەڕی نەزانی و خراپی نیشانەدا مناڵ کە پێش وادەی خۆی بە ئەم دکتۆراڵێ کە مناڵ لە پێش وادەی خۆیان دەرەهێنن ڕەنگە بە هەموو ژیانی نوقسان و نەخۆش بێت یەکێکە لە ئارایشگاکانی سلێمانی خۆیان دەڵێن ساڵێکیشە هێندەی ئەم ٢٢٢ بازاریان گەرم نەبووە سەرجەم ئەم خانمانە زیاتر لە ١٧ ڕۆژ پێشتر لەم ئارایشگایە ئەمڕۆیان گرتووە تا بیان ڕازێننەوە بۆ ئاهەنگەکانیان لە مانگی دوانزەوە ئەم ڕۆژە حیجز کراوە و جیازەکەی ئەوەیە کە ئەم ڕۆژە تایبەتە بۆ هەموو ئەو کەسانی کە زەواجی تیاکەن لە بووکەکانە سەر و پانزە و نەفەراتیش هەیە مەسەلەن ئەوێ لەم ڕۆژە وێنە بگرێ و ڕسمی هەبێ بن منە سەر و سی و پێنجمان هەیە لێرەش زیاتر لە پانزە بووک و زاوا هاتوون لەم ڕۆژە تایبەتە وێنەی ئاهەنگی دەستپێکی ژیانی نوێیان تۆمار بکەن ئەیکەم دیتن و ئەیکەم ماچە زارۆکێ خو یە چوارێت دەت کەیف خوشە ژبەر دوو ئەگەران یا ئەیکێ کوڕەوێ سەلامەتی هاتە سەر دنیاێ یا دوێ کوڕێوێ ژدایک بووێ ٢٢٢٢٢٢ەیە نامەوعەدێ من نەچۆمە تەختۆرە هالە گۆ ٢٢ هەیوادوو دەخۆ ئامادەکەی بچووکتەی بلم بتکە نابتە ئەوێ جاییرۆمە و عەدێمە بووە سە ئامادە کرم و ژێ خەلاز بووم بخێر و خۆش بۆتە چ فارقینەوە کات ئەگەی ٢٢٢ بیت یا ژی ڕۆژەکەوە دیبیت نە ٢٢ چێتە